دیپلوماتی گردکاری کشتنی هاولاتیەکەی سەرچنار بڵاو دەکاتەوە کە بە چوار فیشەک لە ماڵەکەیدا کوژرا. بەربەیانی ئەمڕۆ چوارشەممە لە گەڕەکی شەیدانی سەرچناری سلێمانی کەسێکی تەمەن 41 ساڵ لە ماڵەکەی خۆیدا کوژرا. پۆلیسی سلێمانی دەڵێ لێکۆڵینەوە دەستی پێکردووە بەڵام بکوژەکە دەستگیر نەکراوە. سەرکەوت ئەحمەد گوتەبێژی پۆلیسی سلێمانی ڕایگەیاند کاتژمێر 3:22 خولەکی بەربەیانی ئەمڕۆ لە گەڕەکی شەیدانی سەرچنار پیاوێکی تەمەن 41 ساڵ لە ماڵەکەی خۆیدا بە چوار فیشەک کوژرا. سەرکەوت ئەحمەد وتیشی پۆلیس لێکۆڵینەوەی لە ڕووداوەکە دەست پێکردووە بەڵام تاوکو ئێستا بکوژ دەستگیر نەکراوە. وتەبێژی پۆلیسی سلێمانی باسی لەوەش کرد کە لێکۆڵینەوە لە هۆکاری کوشنەکە لە قۆناغی سەرەتاییدایە و هێشتا هۆکاری کوشنەکەش نەزانراوە. دیپلۆماتیک زانیویەتی بۆ لێکۆڵینەوە لە ڕووداوەکە پۆلیس هاوسەری کوژراوەکە و سێ کوڕیانی دەستگیر کردووە. ئێرا پرۆژەی نیشتەجێبوونی تاون هاوسە. ئەم پرۆژەیە دەکەوێتە ناوچەرگەی شار و تەنها دەخولە لە ناوەڕاستی شارەوە دوورە. ناوچەی بازرگانی تاون هاوس بەهایەکی دیکەی بەم پرۆژەیە بەخشیوە. ئەگەر خاوەن بزنسێکی بچووکیت یاخود خاوەن براندی جیهانیت ئەوە ناوچەی بازرگانی تاون هاوس هەڵبژێرە.